مربوطە حەیاتم بە سولەیمانی و خاکی، خۆزگەم بە سەگی قاپیەکەی ئەحمەدی کاکی. ئەو قودوەتی ساداتە کە سوکانی سەماوات، شەڕیانە لەسەر سەجدە لەبەر مەرقەدی پاکی. ئەو مەرقەدی واڵایە کە وەک عەرشی موعەلا، مەحفوظە بە زوواری مەلەک دەوری شوباکی. بۆ دەست و عەسا نازگەکەی داخە دەروونم، قوربانی عەسای دەستی بمسۆڵ و سیواکی. دنیا لە دوای حەزرەتی شێخ ژێر و زەبەر بێ، وەک تاجی کەی و جامی جەم و تەختی زوحاکی. دەرحەق بە حەفیدانی ئەدەب لازمە زینهار، قوربانی حەفیدانی دەبم بابی و داکی. بەم حاڵە پەرێشانەوە باز ئەشهەد بالله، شیعرت تەرەبەنگێزە ڕەزا شاعیری چاکی.